جێبەجێ کردنی یەکێکی دیکەیە لەو بەڵێنانەی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بە دانیشتوانی کفری داوە. ئەویش لێدانی 5 بیری ئاوی خواردنەوەیە بە بڕی 400 ملیۆن دینار کە تونێتی گەڕەکەکان ناهێڵێت. یەکێک لە بەڵێنەکانی سەرۆکی حکومەتی کوردستان ڕێزدار کاک مەسرور بەڵێن ئەوە بوو کە 400 ملیۆن دینار بۆ پرۆژەکانی کفری تابینکە بۆ لێدانی 5 بیری قوڵ لە گەڕەکە جیاوازەکانی کفری بە زووترین کاتدا پرۆژە چووە بواری جێبەجێکردن و ئینشاڵا بە کۆتایی ئەم پرۆژە سەرجەم کێشەی کەم ئاوی لە کفری چارەسەرە بێ و چەند گەڕەکێکش لە بنە خاوەن بیری خۆیان و لەمە دواتوانین بە شێوەیەکی باشتر ئاویان بۆ دابین بکەین. گەڕەکی هەواری نوێ لە کفری و ساڵانێکە گرفتی کەمی ئاوی خواردنەوەی هەیە، بەڵام بەلێدانی بیر کێشەی ئەم گەڕەکەش چارەسەر دەبێت و هیچی دیکە پێویستیان بەوە نابێت بە تانکەر ئاویان پێ بگات. من وەکو سایەق تانکەرێک لە شاری کفری بەڕاستی ساڵانە هاوینان زۆر گرفت ئاوی تێگەی یعنی مستەمر تەلەفونم بۆ هات، ئاوم بۆیانە برد مستەمر، یعنی ڕۆژ یەک ڕۆژ نەمبردایە ئەو ماڵە گەرێ بڕوایە لە ماڵ باوک خێزانەکەیان لە ماڵ باوک خۆی ئەو ڕۆژەی بەبردایەتە سەر هەتاکو من ئاوەگەم پیانەگەیان. بەڕاستی ئەمە دەستخۆشی لە سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان ئەگەین ڕێزدار کاک مەسعود بارزانی، هیوادارین ئەم بەڵێنانەی بەردەسەر خۆی وتی وەڕوحیدی گەرمیانی وەتێم بۆ شاری کفری، ئێمەش وەڕوحیدی گەرمیانی زۆر سپاس ئەگەین تێگەیت. بەڕاستی یعنی ئیشێکی کردە کێشەی کەم ئاوی لە کفری نامێنێ ئینشاءەڵا. من یەکێکم لە دانیشتوانی ئەم گەڕەکە، ئەوە ماوەیەکی زۆرە گرفتی ئەومان بووە کەم ئاوی یان ئاو لاواز بۆ ئاو زەعیف بۆ ئاو سەر نەکەوتووە، گرفتێکی گەورە بووە بۆم گەڕەکە. بەڵام ئێستا ئەمە چارەسەرێکی زۆر چاکە بۆم گەڕەکە. ئەتوانن ئەوانەی کە عەرزانەیە بێن و خانۆکان عەرزەکانیان بکەنەوە بەخان و ئیش بکەن. سێ ساڵی ڕابردوو بەهۆی کەمی بارانبارین و وشکە ساڵی کاریگەری تەواوی کردە سەر ئاوی بەندا و ڕووبارەکانیش لە گەرمیان، جگەلەوەش ئاوی ژێرزەویش بە تەواوەتی کەمی کرد و گرفتی کەم ئاوی لە چەندین گەڕەکی شارە جیاجیەکانی گەرمیان دروست بوو، یەکێک لەوانەیش گەڕەکەکانی کفری بوو. بە دروستکردنی 5 بیری ئاویش لە قەزای کفری بە یەکجارەکی کۆتایی بە کێشەی کەم ئاوی دێت و هەموو ڕۆژێکیش ئاو بۆ ماڵەکان بەردەدرێتەوە. هەرێم جاف، کوردستان 24، کفری.